الله و دەبێت کاک فرسەت. زۆر سپاس دەکەم زۆر مەمنون هەمووشت باشە؟ بەخێر بن الحەمدولله. الحەمدولله هەمووشت باش دەبی ئینشاءالله. پێشەچی وەکو ستافی مەطعەم زێڕینا بەخێراتنی کەناڵەکەتان دەکەین زۆر بەخێر بن سەرچاوە. زۆر سپاس دەکەم زۆر مەمنونم چێشخانەکەتان زۆر جوانە. ئەو دیمەنە جوانە هەر قایبی لێولەی دابنیشی تەماشای بکەیت. زۆر سپاس لە بۆ توش پێم خۆش بزانم دوکانتان سەعات چەند دەکەنەوە هەتا چەند گەشتیار کۆڕی لێرە دەکاتن. زۆر بەخێر بێن سەرچاوە مەطعەمی خۆتانە ئێمە لە خزمەتی هاوڵاتیانداین لە خزمەتی ئێوەداینە زۆر بەخێر بێن سەرچاوە بەنسبەت مەطعەمی ئێمە 24 ساعات کراوەیە 24 ساعات کراوەیە ئێمە وەکو ستافی مەطعەم زێڕینا لە خزمەت هاوڵاتیانی خۆشەویست داینە بە 24 ساعت بەڕاستی لە خزمەت هاوڵاتیانە ینی 24 ساعت مەطعەم کراوێتەوە زۆر خۆشە. ئەوەشم دیرەها لێ گۆتان شەوان ئاهەنگ و شتەیە جەوەکە خۆشتر دەبیتنەوە هەموو ئێوانە ناوێت میوزیک و شتەیە زۆر بەخێر بێن ئێمە وەکو مەطعەم ستافی مەطعەم زێڕینا ستافێکی موزیکمان هەیە لێرانە مامۆستای هونەرمەندن مامۆستای هونەرە جوانەکانن کاتێک کە میوان ڕوومان تێکا گەشتیار سەردانی ئێمەیەکە ئێمە بۆ جەو خۆشکردنی گەشتیاران بۆ دەخۆشکردنیان سەعاتێک مۆسیقیان بۆ لێ دەین ئاوازەکی خۆش لەگەڵ گۆرانی و هەڵپەرچەیە هیوادارین بۆ داهاتوو بێ ئینشاڵڵا ستافێک بێنەوە سەردانمان بکەن بەڵام ئەمڕۆ کە ستافەکەمان ئامادە نیە لێرانە لەبەرەوەی ڕۆژی فستیڤاڵی ڕواندوزە لە پرۆڤەدانا بە داوای لێبوونەوە زۆر بەخێر پێم خۆشە بچمە لای شێفەکەش زۆر بەخێر بێن سەرچاوە فەرمونە لە خزمەتدانە ئەی ماشەڵڵا ڕەنگوڕی لە دوو ڕاجۆوانە سەلامەت بێ یاخوا شێفەکەتە وەستا گۆران کاک وەستا وەستا کوی ئەحواڵت باشی سەلامەت بی یاخوا گوتیان کەبابەکەت زۆر خۆشە وەڵڵا دەزانم مەهنەکەی چییە؟ بەخۆی کەباب شەرت زانینە لە گۆشتەکەی دەبی گۆشتەکەی باش بێ بە حکم منش قەسابم تقریبا 15 سال قەسابیم کردەوە تقریبا 7 سال 6 سال شەوەستای کەبابیمە زۆر باشە هاتمە خۆستایەکی باش کەبابی خۆش بخۆم ئەخەر تۆ لێ مەتعدەکەی دەبی ئەمش ڕای خۆمی لەسەر لەسەر بدە ئەی وەڵڵی دە باشە بەس پێم برێت چ گۆشتێکی لە بۆ بەکاردێنی ئەمە گۆشتی بەرخێکەی لێ دەکەی گۆشتی گۆرێک گۆشتی بەرخ و گۆلگی ئەوجام لە جێیەک کەش کەباب و خوارد گۆشتی بەرخ و گۆلچیان دەکردێ زۆر خۆش بوو بزانم چیکە هەیە لە مەطعەمەکەتان خواردنی دیکە گۆشتە و جەرگە و سینگی مریشکە و مەشویات هەیە قۆزی هەیە هەوەیە بەرنامێک باشمانەیە ئینشاڵڵا بەرخی کامل داین لە تەندوری دادەنێن تەندورێکە ئازرە بەسەشتا بەرخەکە نەهات وڵی شانسم نەبوو ئەوڕونە گۆرانی هەبوو نە بەرخ لە ناو فڕنی بوو زارشکە کەبابەکە دەکەن بەدرێنەوە زارشکە ئینشاڵڵا ئەدی گۆشتەکەتان ڕۆژانەیەوە نییە گۆشتەکەمان هەموو فرێشە لێک کەبابەکەت خۆشە ئەوە تەماشەوە گۆشتەکە مۆری قەسابخانەی پێوێ ڕۆژانە گۆشت بە فرێشی دێن لە ئێرانە لە کەنجەوە خەریکی دەبی مەسەلەن بە چەندی و هەموو شیشە ئامادە دەکەی خلاص نابێت تا ئێوارەیشە ئەوەکە دەی لە شتان ساڵبی ئینشاڵڵا چ ڕۆژێک مەسەلەن گەشتیار زۆر سەردانی ئێرە دەکا سەرتان زۆر قەرەبالغا لە چارشەمانە تا شەموان زۆر قەرەباڵغا یەکشەمە ئەدی جومان جومان هەر زۆر قەرەباڵغا مەسەلەن لە چارشەمانە تا یەکشەمان قەڵەباڵغی هەیە دووشەم و سێشەمان هۆتێلشتی لێ یان هۆتێلشت خەریک ببینێتەوە هەموو شتێکی لێ جایزە زۆر باشە لە چاو گەشتیارەکان تریش لە هەموو شوێنێک هەرزانترە یان نرخ و شتیان هەرزانترە نفسی کەبابە لێرە بەدازارە مقابلات دەگەدا سوبی دەگەدا کامل زەیتون و کورشی دەگەدا نەفەر بە شیش دوو شیش بەدازارە دووشی بەدەی بەرێ وەڵی هەرزانجە ماشەڵڵا شیشەکەشی گەورەیە سەدانیا دەستی بە بەرەکەتە سەلامەت بیخوا بەرەکەت بخاتە ڕستقی هەموو لایەک ئینشاڵڵا دەچم دادەنیشم چاوەڕێ کەبابە خۆشەکەی تو دەکەم دەباس دەستەکان خۆشبی چاوەکان خۆش بیتن یاخوا دەمەوێ کەبابەکی خۆش بخۆ کاک فرسەت داوەتیمانە ئینشاڵڵا لە خزمەت داینە سەلامەت بی گەلێک مەمنونتان بڕیار لەسەر خواردنەکان بدەن بزانن چۆن زۆر مەمنونم دەستەکان خۆش بیتن باوتم جێکی خۆش ببین مۆلۆ خۆجە هەر لەوێ دادەنیشم زۆر خۆشە جێکە و
نانی نیوەڕۆ دەخۆم. بێ هەموو لایەک ناخۆش ئەوە شتەکانیشم سەبر لە بۆ دێتن نانەکی نڕوانەی خۆش بخۆم دەستەکانت خۆش بیتن یا ڕەبی سوپەچی خۆش هەتا ئیشتیهامان ببتەوە ئەی دەستان خۆش بیتن خەبیلاتەکی جوان دەستەکانتان خۆش بیتن زۆر سوپاس سفرەشی زۆر جوان شەرمەزارت کردم زۆر مەمنونم سەلامەت بی یاخۆ دەستەکانتان خۆش بیتن زۆر مەمنون ئەجە با چام بکەم بێ هەموو لایەک ناخۆش لە چەوە دەست پێ بکەم خوا ئەوەی دەمبینی گەردەنم ئازاد بکاتن ئەو برادرە شێفەکە زۆر مەدحی کەبابەکەی خۆی کرد بازام کەبابەکەی لەکجێیە؟ ئیشەڵڵای چەند جوان برژێت خوا هەموو شتیان بە تەرتیبات دانایە یاخۆ دەستان خۆش بیت کەتێکەمان دەکەلەمی شتێ بکەم خایرۆکی خۆش بکەم بە خۆشی بخۆین بە خۆشی قسەی بکەین بەجددی زۆر خۆشە زۆر بەتامە بێ هەموو لایەک ناخۆش لەگەڵ جەماعەت خواردنەکەمان تەواو کرد بەڕاستی زۆر بەتام بووم زۆر مەها میوانداریان کردین دەستەکانیان خۆش بیتن پێم خۆشە بچمە لای شێفەکە سوپاسی بکەم ئێوەش لەگەڵم وەرن زۆر سوپاس لە بۆ خواردنگەی زێڕینە خواردنێکی زۆر جوانیان لە بۆم ئامادە کرد زۆر بە جوانی میوان بەڕێ دەکەن زۆر بەگەرم گوڕی بە خێراتنی گەشتیاریەکان دەکات لەولاوە با بچمە لای و سوپاسی بکەم کاک فرسەت دەستەکان خۆش بیتن زۆر سوپاسان دەکەم لە بۆ میوانداریە جوانە زۆر بەخێر بێن عافێتان بێ ماڵی خۆتان نەگازنی خۆتانە هەر کاتێک بێنەمە لە خزمەتدانە بەڕاستی خواردنگەی زێڕینە ناوەخی بەخۆیە زۆر بەخێر خواردنەکانیشتان زۆر بەتام بووی هەنی مجاملەی نایە ڕاتان لێبووە بەجددی زۆر ڕام لێبووە زۆر بەخێر بێن سپاس دەکەین سەیدیار سەلامی هەبوو بەخۆی مەوجود نەبوو پێڕاگاندم سلام هەموو شتێک زۆر بەخێر بێن زۆر بەخێر بێن عافێتان بێ بەخێر بێن سەرچاوە